افسانەیەک لە فرمێسک زمان لە ئاست وەسفی ئەو دوو دەستەیدا لاڵا بەسەر هەموو بەربەستەکاندا سەرکەوت هەمواندان بە گەورەیی ئەو دادەنێن فیفا ئەوی بە باشترین گۆڵپارێزی مێژوو داناوە تۆڕ و گۆڵ لە ئاست بوونی ئەودا زۆر بچووک بوون کاریزما و کەسایەتیەکی هەبوو کە هیچ کەس ڕقی لێی نەدەبووەوە تەنانەت ئەوانەیشی گۆڵیان لێی دەکرد بەڕێزەوە ئاهەنگیان دەگێڕاو تا هەتا شانازیان پێوە دەکرد ئێمە باسی جانلیوجی ئادریانۆ بوفۆن دەکەین باسی گرانترین گۆڵپارێزی مێژووی تۆپی پێ دەکەین بە چاوە شینە مار ئاساییەکەیەوە بەو دەستانەی کە بە جاڵجاڵۆکە ناسرابوون لە کۆتاییدا لە دوای تێپەڕینی 17 ساڵ ئیدی کاتی مەڵاواییە جیجی هەنگاوی داهاتووش نادیارە جانلویجی بوفۆن سەرەتا لە تیپی ئەکادیمای پارماوە دەستی پێکرد لە هێڵی ناوەڕاست یاری دەکرد دواتر لە یاریەکدا بە ناچاری بووە گۆڵپارێز و ئەمەی ئێستای لێ دەرچوو بوفۆن لە خێزانێکی تەواو وەرزشیدا گەورە بووە هەمووشیان بەدەست یاری دەکەن دایکی یاریزانی هەڵدانی قورسایی بوو باوکیشی یاریزانی هەڵدانی ساپ گێدالینا و ڤێرۆنیکا جوتە خوشکەکەی جیجی هەردووکیان یاریزانی بالەی هەڵبژاردەی ئیتالیا بوون دانتی ماسۆکۆی مامیشی یاریزانی باسکە بوو لە هەڵبژاردەی ئیتالیا یاری کردووە لۆرێنزۆی ئامۆزای باوکیشی گۆڵپارێزی ئینتەر میلان بووە و لە هەڵبژاردەی ئازۆری بوو بوفۆن تاوەکو بڵی یاریزانێکی بێبەخت بوو لەوەی نازناوی چامپیۆنز لیگی بەرز نەکردەوە تەنانەت لە سێ یاری کۆتاییشدا دۆڕاوە و ڕشتنی فرمێسک بەشی بووە بوفۆن دەرچووی کۆلێژی یاسایە لە زانکۆی پارما وەک پیرلۆ خاوەنی کۆمپانیای دروستکردنی شەرابی تایبەت بەخۆشەتی ئێستا بوفۆن لە خاکی تۆرینۆدا وەستا بەلای ئیتالیەکانەوە نیوەی چێژی تۆپی پێش نەما بەڵام دڵاپیرەکەی هێشتا تەڕە و تۆپی دەوێت سەفینتەها ڕووداو